خۆشەویستان لە تەوەری دووەمماندا باس لە گرفتێکی پەروەردەیی دەکەین کە لە ناوەندەکانی خوێندندا هەیە ئەویش هەراسان کردنە ڕەنگە تا ڕادەیەک نامۆ بین بەم دەستەواژەیە بەڵام یەکێکە لەو گرفتانەی کە لە ناوەندەکانی خوێندندا هەیە و دواجار ئەم گرفتانە کاریگەری دەکاتە سەر ئاستی خوێندکار و یەکێکە لەو بابەتانەی کە پێویستە کاری لەسەر بکرێ و بەداخەوە لە ناوەندەکانی خوێندندا ناتوانرێت زۆر بە ئەکادیمیانە خود کەسانێکی پسپۆڕ زۆر جار لەو ناوەندانەدا نین بۆیە پێویستە تیشک بخرێتە سەری و باس بکرێت و بزانین ڕێگە چارەکان بۆ ئەم گرفتە چییە باس لەم بابەتە دەکەین بە میوانداری مامۆستا شڤان ئەحمەد ڕاهێنەری پەروەردەیی مامۆستا شڤان بەخێر بێی سپاس بۆ ئەوەی کە لەگەڵمان مامۆستا شڤان با بزانین هەراسانکردن چییە سەرەتا؟ بە ناوی خودای بەخشندە و میهرەبان. خۆم بە خۆشحاڵ ئەزانم کە لەسەر تەوەرێکی گرنگ قسە ئەکەم. دیارە پرۆسەی پەروەردە و فێرکردن پرۆسەیەکی هەستیارە و پرۆسەیەکی ئاڵۆزە. ئەم هەستیاری و ئاڵۆزیەش لەوەوە سەرچاوە ئەگرێ کە کارتێکەری زۆرە. واتە ئەگەر گرفتێک دروست بێ ناتوانین بە تەنها بڵێی لایەنێک دیاری کەی بڵێی کێشەکە ئەو لایەنەیە. بۆیە فرە ڕەهەندە، فرە لایەنە ئەبێ لە هەموو لایەنەکانەوە ئیشی لێ بکرێ ئەگەر بمانەوێ پرۆسەی پەروەردە و فێرکردن سەرکەوتوو بێ. یەکێک لەو بەڵایانەی کە یەقەی قوتابخانەکانی گرتووە و یەقەی پرۆسەی پەروەردە و فێرکردنی گرتووە دیاردەی هەراسانکردنە. هەراسانکردن لەلایەن دەروونناسەکان، لەلایەن کۆمەڵناسەکان پێناسەی زۆر زۆری بۆ ئەکرێ، بەڵام ئێمە ئەتوانین پەیامەکە پوخت کەینەوە لە پێناسەیەکی دیاریکراوە کە بریتییە لەو کردارە یان ئەو گوفتارانەی کە خوێندکار پێی هەڵئەسێ بەرامبەر خوێندکارێکی هاوڕێی بە ئەنقەست و لە پێناو بێزارکردنیا واتە ئەم خوێندکارە ئەم ڕەفتارە ئەنجامەدا ئەم گوفتارە ئەنجامەدا بۆ ئەوەی بەرامبەرەکەی بێزار بکە ئەمە وەکو پێناسەیەکی کورت و پوخت تەبعەن هەراسانکردن وەک لە پێناسەکانە دەرەکەوێ دوو مەرجی هەیە یەکەم ئەم کردار و گوفتارە چەند جارێک دووبارە بووبێتەوە و خاڵێکی تر ئەوەیە کە هێز لە بەینی ئەم دوو تەرەفەیا ناهاوسەنگ بێ. واتە خوێندکارێکی بەهێز چ لە ڕووی جەستەییەوە بێ یان لە ڕووی تواناوە بێ بەرامبەر خوێندکارێکی لاواز. و ئەگەر ڕوونتر باسی بکەم ئەوەیە زۆر جار خوێندکارێک کە بەهێزە ئەتوانێ بەرامبەر بە گروپێک لە خوێندکاران ئەمە ئەنجام بدا. بۆیە چۆن بڵێی ئەمە کاتێک ڕووەدا کە هێزەکە لاسەنگ بێ. ئەم خوێندکارەی کە قوربانییە توانای بەرەنگاربوونەوەی بەرامبەرەکەی نییە. گەر ئەم دوو مەرجەی تیا بوو ئەوە بە هەراسانکردن حسێب ئەکرێ. و زۆر جار دەروونناسەکان ئەڵێن ئەگەر دوو تەرەف بەرامبەر یەک بوەستن بەڵام هێزیان وەک یەک بێ ئەو کاتە ئەمە بە هەراسانکردن دانانرێ. چونکە لاوازیان نیە هەردووکیان بەرامبەری یەکترین هێزیان. بەڵێ. زۆر باشە مامۆستا شڤان ئێمە لە هەراسانکردنا چەند جۆرمان هەیە توانین پۆلێنی بکەین بۆ شێوازە جیاوازەکان یان تەنها بێزارکردنەوە تەواو؟ ڕاستە تەبعەن جۆرەکانی هەراسانکردن زۆرە ئەتوانین چەند جۆرێکی بژمێرین ئەوەی کە بەربڵاوە یەکەم هەراسانکردنی جەستەییمان هەیە هەراسانکردنی سۆزداریمان هەیە و هەراسانکردنی دەروونیمان هەیە و هەروەها هەراسانکردنی ئەلیکترۆنی کە ئەمەیان تازەیە و لە ئێستایا زۆر زۆر باوە کە بەداخەوە قسەی لەسەر نەکراوە هیچ. ئەگەر لە یەکەمەوە دەستی پێ بکەم هەراسانکردنی جەستەیی لە لێدان، چەقۆکێشان، پاڵنان، بەرکەوتن هەموو ئەمانە بە هەراسانکردنی جەستەیی دائەنرێ. هەراسانکردنی سۆزداریش ئەوەیە خوێندکار لە چالاکیەکانی قوتابخانە لە چالاکیەکانی پۆل بێبەش ئەکرێ و چۆن بڵێین فەرامۆش ئەکرێ لە کۆمەڵ دوور ئەخرێتەوە واتە لایەنی عاتفی لە ڕووی عاتفیەوە هەراسان ئەکرێ. هەروەها هەراسانکردنێکی ترمان هەیە دەروونیان ئەتوانین بڵێین کە زۆرجار بە دەربڕین ئەنجام ئەدرێ وەکو جنێودان، توانجدان، ناوناتۆرە، باشە، نازناوی ناشرین، شکاندنەوە، تەریقکردنەوە، هەموو ئەمانە ئەچێتە چوارچێوەی هەراسانکردنی دەروونیەوە کە بە دەربڕین زۆر جار ئەنجام ئەدرێ. هەر لەمەیە کە زۆر جار ئێمە لە کولتوور و لە کۆمەڵگایە ئەبینین فڵانە کەس ناوێکی ناخۆشی هەیە، ناو ناتۆرەیەکی هەیە، زۆر جار ئەمە ئەگەڕێتەوە بۆ سەردەمی قوتابخانەی، هاوڕێکانی ئەم ناو ناتۆرە ناشرینەیان لێ ناوە، ئەم قسە ئەم ناوە ناشرینەیان لێ ناوە، بە بەردەوامی خەڵک ئەیڵێتەوە. بە بەردەوامی ئەم خوێندکارە لە ئازار و لە ناخۆشییا ئەبێ بەهۆی ئەوەی کە ئەچێتە هەر شوێنێک بەو نازناوەوە بانگی ئەکەن. بۆیە ئەمە جۆری سێمە. جۆرێکی تر کە ئەلیکترۆنییە لە ڕێی نامە و ئیمەیڵ و comment نووسین و ئەو بابەتانەوە کە ئێستا بڵاوە. بەداخەوە لەسەر ئاستی قوتابخانەکان و لەسەر ئاستی وەزارەتی پەروەردەشا زۆر بەکەمی ئیشی لەسەر کراوە کە چۆن ڕێ لە هەراسانکردنی ئەلیکترۆنی بگرین. زۆر جار هەراسانکردن ئەگەر لە چوارچێوەی قوتابخانەیە یا ماڵە یا کۆڵانە ڕوو بدا، دایک و باوک، مامۆستا ئەمانە ئەتوانن چارەسەری بکەن. بەڵام لە ئەلیکترۆنیەکەیا هەراسانکردنێکی بێدەنگە. زۆر جار ئەم خوێندکارە یان ئەم منداڵە دەستی بە کەس ناگا یان شتێکی کردووە کە لە ڕووی نایە بە دەوروبەرەکەی بڵێ. بۆیە زۆر جار ئەلیکترۆنیەکە هەراسانکردنە ئەلیکترۆنیەکە لە هەموو شێوازەکانی تر زیاتر زیان بە دەروونی تاکەکە ئەگەیەنێت. مەترسیدارترە بەڵێ. مامۆستا شفا لە هەموو ناوەندەکانی خوێندندا هەیە واتە هەر لە سەرەتایەوە یاخود با بڵێین لە باخچەوە هەتاوەکو ئەگاتە قۆناغی زانکۆ کە ئێمە ئیتر تا ڕادەیەک بە دوا قۆناغی ئەزانین. دیارە داتا و ئامارەکان لەم ڕووەوە جیاوازن، هەندێکیان ئەڵێن ئەو قۆناغەی کە تەمەنی من خوێندکارەکە کەمە واتە لە قۆناغی بنەڕەتیایە تا ڕادەیەک زیاترە هەندێکی تر ئەڵێن نە بە پێچەوانەوە لە قۆناغی ئامادەییە زیاترە بەڵام بە تێکڕا ئەومان بۆ دەرەکەوێت کە هەراسانکردن لە قۆناغی بنەڕەتیەوە هەتاوەکو قۆناغی زانکۆ بوونی هەیە و بەربڵاوە و یەکێک لەو شتانەی کە داتانەی کە سرنجی منی ڕاکێشا ئەوەیە تەبعەن توێژەرێک لێکۆڵینەوەی لەسەر کردووە کە ڕێژەی هەراسانکردن چەندێکە لە قوتابخانەکانە یەکێک لەو پرسیارانەی کە ئاڕاستەی خوێندکارەکانی کردووە تەبعەن ئەم توێژینەوە بە مەیدانی ئەنجام دراوە باسی لەوە کردووە پرسیاری لە خوێندکارەکان کردووە کە ئایا تووشی شەڕ بووی یان شەڕت پێ فرۆشراوە یان شەڕت کردووە دەستا هەشتایان دەڵێن بەڵێ وڵامەکەیان بەڵێ ئەمە لە ناو کوڕانە و لە ناو کچانیشا ڕەگەزی مێ 64% وتویان بەڵێ ئێمە تووشیەوە بووینە یعنی بەداخەوە ڕێژەکە زۆر زۆر بەرزە و ستافی قوتابخانەکان و وەزارەتیش تا ڕادەیەک کەمتەرخەمن لە ئاست ئەم کێشەیە. و ئەگەر من بێمە سەر باسی مەترسیەکانی ئەم کێشەیە لەسەر تاک و لەسەر کۆمەڵگاش زیانەکەی ئەوەندە زۆرە ناژمێردرێ. مامۆستا پێشەوە با بێینە سەر ئەوەی کە کێ ڕۆڵی بینە لە هەراسان کردنە ئایا تەنها قوتابیان لە نێوان خۆیانە لە ئاستە جیاوازەکانە یەکتر هەراسانەکەن یان کارەکتەرەکانی ناو ئەم ڕووداوە کێن؟ ڕاستە. کارەکتەرەکان جیاوازە لە ئاڕاستەکانی هەراسانکردن. ئاڕاستەکانی هەراسانکردن ئەگەر وەک زیادەیەک بیخەمە سەرەوە پێش ئەوەی وڵامی پرسیارەکەت دەمەوە، ئاڕاستەکان ئەوەیە کە هەندێک جار هەراسانکردن لە بەینی خوێندکار بۆ خوێندکارە، هەندێک جار مامۆستا و خوێندکارە، هەندێک جار خوێندکار و مامۆستاشە. واتە منداڵەکان مامۆستاکە هەراسانەکەن، هەندێک جار مامۆستاکە خوێندکارەکانیان هەراسان ئەکەن و هەندێک جار دایک و باوک خوێندکار هەراسان ئەکەن واتە بابەتێکە زۆر زۆر فراوانە ئەمە وەکو ئاڕاستەکانی وەکو کارەکتەرەکانیش بریتە لە کەسی هەراسانکەر ئەو کەسێک کە بە کردارەکە بە گوفتارەکە هەڵەسێ بەرامبەرەکەی پێ ئیزعاجەکە هەراسانکرا و قوربانیەکەیە ئەو خوێندکاری کە بێتە قوربانی و لاوازە هەندێکیش هەندێک کارەکتەری ترمان هەیە بینەرن بۆ نمونە لە دەرەوەی قوتابخانە شەڕێک ڕووەدا یا لە ناو گۆڕەپانی قوتابخانە شەڕێک ڕووەدا، گێچەڵکردنێک، هەراسانکردنێک ڕووەدا، کۆمەڵێک لە خوێندکارەکان بەس بینەرن. کۆمەڵێک خوێندکاریش پشتی کێ ئەگرن؟ پشتی ئەو کەسە ئەگرن کە هەراسانکردنەکە ئەنجام ئەدا. لایەنە بەهێزەکە. لایەنە بەهێزەکەیە، گروپ دروست ئەکەن. هەندێک جاریش کارەکتەرەکان پشتگیری لە لاوازەکە ئەکەن. بۆ خوێندکارەکان بە پێچەوانەوە بەڵێ. بەڵام ئەوەی کە هەیە پشتگیریەکە زۆر زۆر لاوازە. و بینەرەکان زیاترن یانی زۆر جار لە دەرەوەی قوتابخانە شەڕێک ڕوو ئەدا ئەبینی یەک کۆمەڵ خوێندکاری زۆر سەیری شەڕەکە ئەکا بە بێ ئەوەی ڕۆڵیان هەبێت لە کەمکردنەوەی ئەو شەڕیان وەستاندنی شەڕەکەیە لەوانەش چێژ لێ بینن بەڵێ زۆریان زەمە هۆکارەکەی بۆ چێ گەڕێتەوە یانی قوتابیەک قوتابیەکی تر بێزارە کە هەراسانیەکە هاوڕێکانی سەیرەکەن. ڕاستە هۆکارەکەی ئەوەیە تا ئێستا ئێمە ڕۆحیەتی هاوکاریکردن و تەبایی و یارمەتیدان و ئەم بابەتانە لە ناو ئێمە لاوازە و لە قوتابخانەکانە تا ڕادەیەک گرنگی پێ نادرێ ئەوەی کە گرنگی پێدرێ لە قوتابخانەکانە ئەوەیە کە ئەم خوێندکارانە چەندیان دەرچوون چەندیان دەرنەچوون چەندیان نمرەی بەرزیان هێناوە چی بکەین بۆی ئەم تەلەبانە نمرەی بەرز بێنن؟ واتە من وەک مامۆستایەک ئەوەندەی موحاسەبە ئەکەم لەسەر ئەوەی بۆچی ڕێژەی دەرچوونی خوێندکارەکانم لاوازە، بۆچی ئەدای وانەوتنەوەم لاوازە، باسی ئەوە ناکرێت کە من تا چەند زاڵ بوومە بەسەر گرفتەکانا، تا چەند گرفتی خوێندکارەکانم چارەسەر ئەکەم. یانی بەداخەوە ئەم لایەنە. ئەتوانین بڵێین زۆر زۆر فەرامۆش کراوە، گوێی پێ نەدراوە. خوێندکارێک ئەگەر ترسی هەبێت لە پۆلا دابنیشێ بە دڵنیاییەوە فێر نابێت، چونکە ترس یەکێکە لەو هۆکارانەی کە ڕێگە لە فێربوون ئەگرێ. بەڵام مامۆستایان حساب بۆ ئەمە ناکەن، زۆر جار لە خوێندکارەکەش تووڕە ئەبێ یان لێی ئەدا بۆچی فێر نابی، بۆ چی نمرە ناهێنی؟ کەواتە مامۆستا زیانەکان یاخود مەترسیەکانی چیە لەسەر دەروونی تاک و کۆمەڵ یعنی من هەر دوێنێ بە نمونە کەیسێک هەبوو باسی لەوە کرد قوتابیەک بەهۆی هەراسانکردنی مامۆستاکەیەوە ینی گەشتۆتە ئەوەی کە خۆی بکوژێ ینی کۆتایی بە ژیانی خۆی بێنێ ئەم ڕووداوانە لە هەموو جیهاندا ڕوو دەدەن بەداخەوە. خۆی ئەمە دیاردەیەکی جیهانیە لە هەموو جیهانا هەیە و هەموو وڵاتەکانیش بەش بە حاڵی خۆیان و توانای خۆیان ڕێکاریان هەیە بۆ ڕووبەڕووبوونەوەی هەراسانکردن باشە بەڵام لە قوتابخانەکانی ئێمەیا ئەمە کەمە و زیانەکانی ئەوەندە زۆرە لەسەر تاک و لەسەر کۆمەڵگە ئەمە شتێک نییە بۆ نەما تەنها ڕووبەڕووی مامۆستا ببێتەوە یان تەنها ڕووبەڕووی دایک و باوک کۆمەڵگاش زیانی لێ ئەکا وەکو تاک زیانەکانی ئەوەی ئەم تاکە تاکێکی خەمۆک دەرەچێ تاکێکی ڕاڕا دەرەچێ تاکێکە کە ئاستی زانستی دائەبەزێ و تاکێکە چۆن بڵێین دەستەمۆیە و گرێیەکی خۆ بەکەمزانی تیا دروستەبێ، تۆ سەیری منداڵەکانی ئێمە کە زۆر جار لە ڕادەربڕینا بوێریان نییە لە پرسیار هەتا ئێستا من لە پۆلا کە ئەوە ینی ئەوە تەرحەکەم بۆ خوێندکارەکانم کێ پرسیاری هەیە کێ شتێکی جیاوازی هەیە هیچ هینێکیان نییە وەڵامدانەوەیان نییە. مامۆستا تا زانکۆش ئەو نەخۆشیەمان لەگەڵە یانی ناتوانین بۆ منە سیمینارێک پێشکەش ڕاستە بکەین. وە یەکێکە لە گرفتەکان یانی ئەم منداڵ ئەوەندە چەوسێنراوەتەوە ئەوەندە ناحەقی بەرامبەر کراوە سەیرەکەی توانای ئەوەی نییە کە ڕای خۆی دەرببڕێ تاکێکی لاواز دەرەچێت دوایش گلەیەکەین ئەڵێن منداڵەکەمان لاوازە منداڵەکەمان بوێری نییە بەڵام هەمووی زۆربەی ئەگەڕێتەوە بۆ چوارچێوەی قوتابخانەکان چونکە ئەگەر ئێمە باس لە قوتابخانە بکەین قوتابخانە شوێنی پەروەردەکردنی مرۆڤە باشە بەڵام لە هەمان کاتیشا ئەگەر مامۆستایان ئاگادار نەبن ئەگەر دایکان و باوکان ئاگادار نەبن خاکێکی بەپیتە شوێنێکی بەپیتە بۆ نەشونماکردنی ڕەفتاری خراپ بەڕاستی چونکە منداڵێک لە کۆڵانێکا لە گەڕەکێکا ڕەنگە دە دوانزە هاوڕێ هەبێ بەڵام کە دێتە قوتابخانە ئەو هەموو منداڵە ئەبینێ ئەو هەموو ڕەفتارە ئەبینێ ئەگەر ئێمە ئاگادار نەبین هەموو ئەو ڕەفتارانە تەشەناکەن و بەیەکجار هەموو مناڵەکان فێری ئەو ڕەفتارە ئەبن. زۆر باشە مامۆستا زۆر باسی ئەوە کەی کە ئەکرێ مامۆستایە قوتابیەک هەراسان بکا بەڵام چۆن ئەکرێ مامۆستایە بکرێ ببێ بە سەرچاوەی هەراسان کردنی قوتابی ئاسڵ بۆچی مامۆستا قوتابیەکەی هەراسان بکا لە کاتێکا ئەرکی ئەو ئەوە نییە؟ ڕاستە خۆی گرفتەکان زۆر و زەوەندن بەڕاستی مامۆستا بۆ هەراسانکردن بەرامبەر خوێندکارەکانی ئەنجام ئەدا؟ ئەمە پرسیارێکی جدیە بەڕاستی. زۆرجار خوێندکار گرفتێکی هەیە لە ناخەوە، لە ماڵەوە، لە دەرەوە هێناوێتی بۆ ناو پۆل. باشە مامۆستاش تەقەبولی ئەوە ناکا کە ئەم گرفتە لە پۆلا سەر هەڵبدا و ڕێگە نادا بە خوێندکارەکانی دەنگە دەنگ بکا، قسە بکا، کۆمەڵێک شت بکا لە پێناو ئەوەی کە وانەکەی بڵێتەوە. لە نەتیجەیا کە لێکتێنەگەشتنێک لە بەینی مامۆستا و خوێندکارەکەیا ڕووەدا، مامۆستا بۆ بەڕێوەبردنی پۆلەکەی زۆر جار پێی باشە کە لێدان بەکاربێنێ، پێی باشە کە جنێودان و شکاندنەوە بەکاربێنێ. بەداخەوە کە جنێودان لە قوتابخانەکانی ئێمە و لە پۆلەکانی ئێمەیا هەیە. یانی زۆر جار ئەو ڕەفتارانەی کە خوێندکار ئەینوێنێ، مامۆستا ناچارەکە کە چی بەکاربێنێ هەراسانکردن بەکاربێنێ هەتا لەو ڕاپرسیەی کە باسم کرد پرسیارێکیان بۆ مامۆستایان ئایا مامۆستایان پێیان وایە کە لێدان چارەسەرە بۆ ئەو گرفتانەی کە لە پۆلا ڕووەدا لە 61 مامۆستاکان وتویانە بەڵێ چارەسەرە لە کاتێکا لە ڕووی زانستی و ئەکادیمیەوە بە هیچ شێوەیەک لێدان چارەسەر نییە لێدان بۆ ئەو ساتەوەختەی کە مامۆساکەی تایە کە تەلەبەکە بێدەنگ بکە ڕەنگە چارەسەرێکی کاتی بێ بەڵام زیانەکانی زۆر زۆر زیاترە زیانە دەروونیەکانی و هەر بۆ لەحزەیەشە چونکە لە دەرسی دواترە کە مامۆستاکە دیسان دێتەوە خوێندکارەکە هەمان ڕەفتار دووبارە ئەکاتەوە کەواتە ئەم لێدانە نەبووە هۆی ئەوەی کە ئەم تەلەبەیە ئەم ڕەفتارە هەڵەی ڕاست بکاتەوە. بەڵکو ڕقێکی بۆ دروست ئەبێت. ڕقی بەڵێ زیاتر لاسار ئەبێ و زۆر جار ئەم منداڵە پێش ئەوی بێتە قوتابخانە منداڵێکە کە لاسار بوو ئەوەندە نازی پێ دراوە ئەوەندە پەروەردەکردنەکەی خراپ بووە دێتە قوتابخانە بە مامۆستایان چارەسەر ناکرێ ناچار مامۆستاکە چی ئەکا ئەو شێوازانەی توندوتیژی و هەراسانکردن بەکارئەهێنێ. باشە چۆن ڕووبەڕووی ئەم دیاردەیە ببینەوە؟ یانی خۆی ڕەنگە بابەتەکە زۆر بگرێتەوە بتوانین بیکەین بە چەند بەشێکەوە لەوانە چارەسەرکردنە و خۆپارێزیشە. با سەرەتا بێینە سەر چارەسەرکردنەکان چین؟ ڕاستە. دانی ئۆلیڤێۆس دەروونناسێکی نەرویجییە و پێم وایە لە کتێبەکانیا یەکەم کەسە کە وشەی هەراسانکردن، موبینگی بەکارهێناوە. ئەم زانا دەروونناسە چەند حەلێکی داناوە، چەند چارەسەرێکی داناوە، چارەسەرەکانی کردووەتە چەند ئاستێکەوە، لە ئاستی قوتابخانە چی بکرێ و لە ناو پۆلدا چی بکرێ و کۆمەڵگا چی بکا بۆ چارەسەرکردنی ئەم گرفتانە. دیارە هەر ڕۆڵی هەیە. ئا هەموویان ڕۆڵیان هەیە. دیارە لە چەند ئاستێکەوە ئێمە ئەتوانین چارەسەری بۆ دانێین. یەکەم چارەسەر ئەوەیە کە وەزارەتی پەروەردە کۆمەڵێک ڕێکار و کۆمەڵێک یاسا دابنێ کە بە تەواوەتی دژی ئەم دیاردەیە بێ و پشتگیری مامۆستایان بکا لە لەم چارەسەرانەی کە پێشنیاری ئەکا، کۆمەڵێک یاسا و ڕێسا هەیە لە قوتابخانەکانا بوونی هەیە وەکو نووسراو، بەڵام تا چەند جێبەجێ ئەکرێ، بۆ نە نووسراو هەیە نابێ خوێندکار گاڵتە بە هاوڕێکەی بکا، نابێ لێدان و ئەم شتانە بەرامبەر هاوڕێکەی بەکار بێنێ، ئەمە یا سزاکەیەتی ئەگەر بەکاری بێنێ، بەڵام تا ڕادەیەک ئیشی پێ ناکرێ لە قوتابخانەکانا بەداخەوە. وەک وەزارەت ئەبێ بیر بکاتەوە و ڕێکارێک دانێ بۆ ئەم گرفتە و خەمی جدی لێ بخوا. وەکو قوتابخانەش کە ستافی ئیدارەی تیایە ئەبێ بە بەردەوامی چالاکیان هەبێ دژی ئەم دیاردەیە. بە بەردەوامی نمایش و نواندنیان هەبێ. بە بەردەوامی پشتگیری مامۆستاکانیان کەن لە چارەسەرکردنی کێشەکانا. و لە کۆبوونەوەی دایکان و باوکانا هۆشیاری بە دایکان و باوکان بدەن لەبارەی ئەم کێشەیەوە، ئاگاداریان کەنەوە کە ئەم منداڵانە ئەم گرفتانەیان هەیە، چۆن پێکەوە چارەسەری بکەین. چونکە ئەوەی من خوێندوومەتەوە لە چارەسەرکردن، ئەوەی خۆشم بەکارم هێنابێ لە قوتابخانە، زمانی گفتوگۆیە. بە گفتوگۆ زۆرێک لە کێشەکان حەل ئەبن. زۆر جار منداڵێک لە قوتابخانە کێشە دروست ئەکا، ئەم دایک و باوکە گلەیی لە قوتابخانە ئەکەن بۆ ئاگاداری نەکردووینەتەوە کە ئەم کێشەیە هەیە. ئەمە وەکو ئاستی قوتابخانە ئەبێ ستافی ئیدارە ڕۆڵێکی گرنگیان هەبێت لە چارەسەرکردنی ئەم کێشە و بەدەم کێشەکانی خوێندکارەوە بچن. زۆر جار خوێندکار بە چاوی پڕ فرمێسکەوە دێتە بەردەم مامۆستاکانی مامۆستا فڵان خوێندکار گێچەڵم پێکە هەراسانم ئەکا، بەڵام مامۆستاکە زۆر بە ساردیەوە دەی گرفت نییە و کێشە نییە و چارەسەرە بێ و یعنی بەدەمەوە ناچێ ئەم منداڵە ئازار ئەچێژێ. ئەمە وەکو ئاستی قوتابخانە. وەکو ئاستی تاکی مامۆستاش ئەبێت لە پۆلا بەڕاستی بەڕێوەبردنێکی سەرکەوتووی هەبێ. زۆر جار مامۆستا ئەگەر لە بەڕێوەبردنی پۆلا سەرکەوتوو نەبێ گرفتەکانی ناو پۆل زیاد دەکا، توندوتیژی زیاد دەکا و هەروەها چاودێریی بەردەوامی بۆ ڕەفتار هەبێ، کاتێک ڕەفتارێکی نەشیاو ئەبینێ هەوڵی چارەسەرکردنی بدا و دەم بە ڕێنمایی بێ، بەردەوام هەوڵی پەروەردەکردن بدا، هەر خەمی ئەوەی نەبێ کە مەنهەجەکە تەواو بکا و لەلایەن وەزارەتیشەوە زەخت لە مامۆستا نەکرێت کە تەنها گرنگی بە دەرەجە و بە ئەوە بدرێ، یانی زۆر جار مامۆستا لێپرسینەوەیەکی توندی لەگەڵا ئەکرێ وەک لە پێشوشا باسم کرد بۆچی ڕێژە دابەزیوە بەڵام باسی ئەوە ناکرێ کە منداڵانە لە چ دۆخێکی دەروونیان. بۆیە وەک تاکی مامۆستا بەڕاستی ئەبێ خەمخۆر بێ و ئەمە منداڵی هەموومان تووشی ئەم گرفتە ئەبێتەوە و ئەبێ خەمی لێ بخۆین یعنی مامۆستا نابێ بڵێ بەخوا من دەرسم زۆرە موچەم کەمە کۆمەڵێک ئا پاساو بێنێت و بڵێ فرای ئەوە ناکەم بەڕاستی ئەبێ کاتی بۆ بڕەخسێنین و یەکێکی تر لەو هۆکارانی کە وای کردو ئەم گرفتانە زۆر بێ ئەوەی کە مامۆستا وانەی زۆرە بەداخەوە سەمە خۆم کە دەرس ئەڵێمەوە بەڕاستی هەموو ڕۆژێک پێنج وانە ئەڵێمەوە یانی تەنانەت لە پشووەکانیشدا زۆر جار وڵامی پرسیاری خوێندکارەکانم ئەدەم فریاوە ناکەوم بڕۆم ئیسراحەتێ بکەم کە کێشەیەک دێتە بەردەمم کە ئەبینم ئەو هەموو دەرسە زۆرم هەیە زۆر جار فریا ناکەوم و خاڵێکی تر کە گرنگە لە چارەسەرەکانە ئەوەیە کە چاودێری ناو گۆڕەپانەی قوتابخانە دابنرێ کە لە زۆرێک لە مەکتەبەکانە نییە لە قۆناغی بنەڕەتیە زۆربەی قوتابخانەکان هەیانە بەڵام لە ئامادەی و لە ناوەندیە زۆر جار ئەمە نەکراوە و ڕۆڵێکی زۆر کاریگەریە لە کەمکردنەوەی کێشەکانە، چونکە کە خوێندکار ئەزانێ مامۆستاکان چاودێری ئەکەن سەرەکی گرفتەکان کەمتر ئەبنەوە. بۆیە گرنگە بەڕاستی وەکو چارەسەرێک یەکێک لە چارەسەرە باشەکان مامۆستایان چاودێری ناو گۆڕەپان بکەن و ڕۆڵیان هەبێت لە کەمکردنەوەی گرفتەکان. زۆر باش مامۆستا پرسیارێک لەلام دروست بوو ئەویش ئەوەیە ئایا هەراسانکردن جیاوازی هەیە لەگەڵ گێچەڵ یاخود لەگەڵ توندوتیژی یان هەر سێکی یەک شتن؟ وەڵای گرفتێکی گەورە لە زاراوەیا هەیە چونکە لە زمانی ئینگلیزیا وشەی بۆڵینگ بەکارەهێنرێ لە زمانی سویدیا وشەی مۆبینگ بەکارەهێنێ بەڵام لە کوردیا چەند بەکارهێنانێکی چەند زاراوێک بەکارێن وەکو بەکارهێنانی توندوتیژی گێچەڵکردنیش بەکارهێنرێ و هەراسانکردنیش بەکارهێنێ دواجار ئەتوانین بڵێین هەراسانکردنەکە هەموو ئەو شتانە ئەگرێتەوە کە دەروونی ئەو خوێندکارە پێی ناخۆشە و و لە ڕووی جەستەییشەوە ئازاری پێ ئەگا. باشە مامۆستا با باس لە ڕۆڵی ڕێنماییکارانی پەروەردەیی لە ناوەندەکانی خوێندندا بکەین یانی بەڕاستی پێویستەکە لە هەموو خوێندنگەیەکدا هەم توێژەری کۆمەڵایەتی یاخود ئێستا کە ناویان بۆ بەڕە ڕێنماییکار ینی توێژەری دەروونی هەبێ مامۆستای پەروەردەی تایبەت هەبێ کە ئەمانە هەموویان کەسانی ئەکادیمین و پێویستەکە لە لایەنی هەراسانکردنی خوێندکار بکۆڵنەوە بزانن هۆکاری هەراسانکردن و سەرچاوەی هەراسانکردن بۆچی دەگەڕێتەوە و چارەسەر ببنە بەر. وەڵای ئەو بەڕێزانە کە ڕێنماییکارن، کە توێژەرن، ئەتوانن ڕۆڵێکی کاریگەر سەبارەت بە هەراسانکردن ببینن و ڕێگەچارەیان هەبێ بۆ بەرەنگاربوونەوەی هەراسانکردن، بەڵام دیسانەوە جێگای ئەسەفە کە بەو شێوەیە مامەڵەیان لەگەڵ ئەم دیاردەیە نەکردووە یان تا ڕادەیەکی زۆر کەمتەرخەمییان کردووە یان هەندێک جار بەهۆی زۆری خوێندکارەکانەوە فریای هەموو کەیس و حاڵەتەکان ناکەون، بۆ نە توێژەرێک بۆ 800 قوتابی بۆ 500 قوتابی زۆر زۆر کەمە. جار یانی مەکتەبیشمان هەیە هەر توێژەری نییە. هەر توێژەری نییە، هەندێک جار لە لایەن ئیدارەی قوتابخانەکانەوە پشتگیری هەنگاوەکانیان ناکرێ و ئەوەی بە جێی سەرنجە لای من بەڕاستی ئەوەیە کە تێکڕای ستافی قوتابخانە چی بەڕێوبەر چی یاریدەر چی توێژەر چ مامۆستاش لە ئاست ئەم گرفتەیە کەمتەرخەمیان نواندووە بەڕاستی زۆر خەمخۆری بابەتەکە نین و ئەمەش ئەگەڕێتەوە بۆ ئەوەی هەست بە ئازاری قوربانیەکان ناکەن یانی زۆر جار من ئەوە هێنمە پێش چاوی خۆم ئەڵێم ئەگەر من بم لە شوێنی ئەو قوتابیە کە ئاوهام بەرامبەر بکرێ هەستم چۆن ئەبێ گەر هەموو مامۆستایەک ئاوها بیر بکاتەوە بە دڵنیاییەوە بچووکترین حاڵەتی قوتابخانەکەی ڕووبدا لێی ئەکۆڵێتەوە هەوڵی چارەسەرکردنی ئەدا یان زۆر جار مامۆستا خوێندکارەکەی خۆی منداڵەکەی خۆی کە لە قوتابخانە تووشی گرفتێکی ئاوها ئەبێ زۆر بە خێرایی بەدەمێەوە ئەچێ و سوورە لەسەر ئەوەی کە چارەسەری کێشەی مناڵەکەی خۆی بکە ئەی بۆ منداڵی خەڵکی بۆ وانە یانی ئەمە من ئەم قسەیە بۆیە ئەکەم بۆ ئەوەی مامۆستاکان پاڵنەرێکی ناوەکیان لا دروست بێ خۆیان درک بە ئازاری بەرامبەر و منداڵەکان بکەن بۆ ئەوەی ڕووبەڕووی ئەم گرفتە ببنەوە بەڕاستی زۆر جار ئەگەر بەڕێوبەرەکەم بە من بڵێ مامۆستا شڤان چاودێری گۆڕەپانەکە بکە لام ناخۆش بێ بڵێم هیلاکم ماندووم بەڵام کە ئەوە هێنمە پێش چاوی خۆم ڕەنگە بوونی من لەوێ ئازاری چەند منداڵێک کەم بکاتەوە یەعنی ماندوویەتیەکەم ئەڕەوێتەوە هەڵەسم بە ئەنجامدانی بەرپرسیارێتیەکەم بەڵام کە نەمکرد دیارە پاڵنەرە ناوەکیەکەم لا دروست نەبووە دیارە لە خەمی منداڵەکانا نیم بۆیە هەست بەوە ئەکەم. مامۆستا یانی ببورە یانی ئەگەر بۆ نمونە ناوەندەکانی خوێندنیش نەمانتوانی ئەم دیاردەیە کۆتایی پێ بێنین دایک و باوک چ ڕۆڵێک ئەبینێ ئەگەر بێت و گرفتێک تووشی منداڵەکەی ڕاستە. بۆیەوە؟ ئەوە بابەتێکی گرنگە چونکە وەک پێشتریش باسم کرد زۆرجار منداڵەکە پێش ئەوەی بێتە قوتابخانە ئەم گرفتانەی هەیە گرفتی شەڕانگێزی و جنێودان و کۆمەڵێک بابەتی دیکە ڕۆڵی دایک و باوک ڕۆڵێکی سەرەکیە ئەتوانین بڵێن ڕۆڵی یەکەمە دواتر قوتابخانە و مامۆستا کەس و کاری خوێندکار یان دایک و باوکی خوێندکار ئەبێ بە وردی چاودێری ڕەفتاری منداڵەکانیان بکەن، ئەبینێ منداڵەکەی ڕقی لە قوتابخانەیە، لێی بپرسێتەوە بۆ ڕقت لە قوتابخانەیە، ڕقی لە مامۆستاکانە، ڕقی لە هاوڕێکانیەتی، بۆ ڕقت لێیە؟ داوای ئەوە کە کە نەچێتەوە قوتابخانە، بۆچی وایە؟ دێتەوە کراسەکەی دڕاوە، پانتۆڵەکەی دڕاوە، پیس بووە، بۆ وای لێ هاتووە؟ لێکۆڵینەوەی لێ بکا، بە شتێکی سادە و ساکار وەری نەگرێ. ئەم خوێندکارە بۆ نموونە زۆر جار بە پاس یا بە تەکسی هاتووچۆ ئەکا، دایک و باوکی ئەم خوێندکارە لێی بکۆڵێتەوە چۆن ئەڕوا چۆن دێتەوە، هەندێک جار دووراو دوور چاودێری خوێندکارەکەی بکا بزانە هاوڕێتی کێ ئەکا، مامەڵە لەگەڵ کێ ئەکا، ئەو گرفتانە چین کە دێنە بەردەمی و زۆر جار نیشانە لەسەر جەستەی خوێندکارەکە دەرەکەوێ وەک شینبوونەوە، وەک خەوزڕاندن، وەک قسەکردن بەدەم خەوەوە، هەموو ئەم شتانە نیشانەی ئەوەیە کە ئەم خوێندکارە هەراسانکردنی بەرامبەر ئەنجام دراوە، ئەم دایک و باوکە ئەبێ لێی نزیک بنەوە، لە سەرچاوەی ترسەکەی بکۆڵنەوە، دەروونی ئارام بکەن، پاڵپشتی بکەن و متمانە بەخۆبوونی لا دروست کەن و ڕۆڵە سەرەکییەکەش ئەوەیە کە ئەم تاکە تاکێکی بەتوانای لێ دروست بکەن. تاکێک بێ کە لەناو هاوڕێکانیا هەست بە لاوازی نەکا، چونکە یەکێک لەو هۆکارانەی کە منداڵ بەهۆیەوە تووشی گێچەڵکردن و هەراساکردن ئەبێتەوە ئەوەیە کە منداڵەکە خۆی لاوازە، بونیادێکی کەسی لاوازی هەیە، بەرگەی قسە و توانج و تەشەر ناگرێ. یانی زۆر جار منداڵ هەیە بەهۆی جەستەیەوە گاڵتەی پێکرێ، بەهۆی کەم و کوڕیەک یان خاوەن پێداویستی تایبەتە شتێکەوە گاڵتەی پێکرێت لەلایەن هاوڕێکانیەوە. ئەبێ ئەم دایک و باوکە ئەم منداڵە وا لێ بکەن کە بەرگەی ئەو توانج و تەشەرە بگرێ و بەهێز بێ. یانی زۆر جار من خۆم ئەوەم بینیوە خوێندکارێک شتێکی وای هەبووە هاوڕێکانی گاڵتەی گاڵتەیان پێ کردووە زۆر بە ئاسانی وەری گرتووە زۆر بە شتێکی ئاسایی وەری گرتووە هاوڕێکانی کۆتاییان بەو شتە هێناوە واتە یەکێک لە چارەسەرەکان ئەوەیە کە ئەم خوێندکارە بەهێز بکرێ. تاکێکی تەندروستی لێ دروست بکرێ کە بەرگەی فشارەکان بگرێ. دەستەکان خۆش بێت زۆر زۆر سپاس زۆر بۆ زۆر سپاس ئامادەبوونی بۆ ئێوەش. مامۆستا شوان سپاس بۆ بۆ ئێوەش کەم زانیاریەکان دەرفەتتان بۆ ڕەخسا. وتەکان. سپاس یاخوا ئەکەین بەخێر بێی سپاس. زۆر سپاس بۆ سپاس. بەڕێز مامۆستا شڤان ئەحمەد ڕاهێنەری پەروەردەیی ئەم تەوەرە لەگەڵمانا بوو سپاس بۆ سپاس بۆ ئێوەش. ئامادەبوونی دووبارە. سپاس.